ئایا حەزرەتی ئیبراهیم پەیوەندی بە کورد و کوردستانەوە چییە؟ هەروەها شتێک هەیە بە ناوی ئاینی ئیبراهیمی یا دروستکراوی سیاسیەکانە؟ لەگەڵمان بن ئەمڕۆ قسە لەسەر ئەم بابەتە گرنگانە دەکەین. زۆر جار لە ناو بەتەمەنەکانماندا ئاماژە بەوە دەکرێت کە حەزرەتی ئیبراهیم کورد بووە. جا ئەم بۆچوونە ئایا هیچ بناغێکی مێژوویی هەیە یا هەر قسە و قسەڵۆکی ناو بە تەمەنەکانە؟ هەروەها لەم چەند ساڵانەدا ئاماژە بە ئاینی ئیبراهیمی دەکرێت. جا با بزانین ئەمەش بابەتێکی سیاسییە دروستکراوی ئەم سەردەمەیە یان شتێک هەیە بە ناوی ئاینی ئیبراهیمی لە مێژوودا. لەم بەرنامەیەدا هەنگاو بە هەنگاو دەمانەوێت لەم بابەتە گرنگانە بگەین. قسەکردن لەسەر حەزرەت ئیبراهیم لە نێوان مێژوونووس و پیاوی ئاینیدا جیاوازی هەیە. لە کاتێکدا کە مێژوونووس پێویستی بە بەڵگەی جیاواز هەیە لەبەرئەوەی کە پیشەکەی وا دەخوازێت، بەڵام پیاوی ئاینی تەنها پەرتوکە ئاینەکەی خۆی بەکاردەهێنێت. بۆنمونە لە تەورات و قورئاندا لە کاتێکدا کە هێڵە گشتیەکان لەسەر حەزرەتی ئیبراهیم هاوشێوەن، بەڵام هەندێک جیاوازیش هەیە. ئەو جیاوازیەش لە قسەکردنی پیاوێکی ئاینی موسوڵمان و کریستیان و جوودا بەدی دەکرێت، سەرەڕای ئەوەی کە باسی یەک بابەت دەکەن. مێژوونووس دەیەوێت لە دەرەوەی بەڵگەی یەک ئاییندا هەموو بەڵگەیەک بەکاربهێنێت بە ئامانجی تێگەیشتنێکی هەمەلایەنە و داڕشتنی ناسینێک کە متمانە بکاتە سەر هەموو ئەو بەڵگە جیاوازانە. بەڵگەکانیش لەسەر حەزرەتی ئیبراهیم هەمەجۆرن. تەورات، قورئان، بەڵگەنامە کریستیانەکان و هەندێک مێژوونووسی ڕۆم و یۆنانی و هەروەها سەرچاوە مێژوویە ئیسلامییەکان. بۆنمونە ئەگەر هەر سوود لە قورئان وەربگیرێت، ئەوا زیاتر ئاشنای بابەتە گشتییەکان لەسەر حەزرەتی ئیبراهیم دەبین. بەڵام تەورات وردەکاری ژیان و خێزان و قسەی ڕۆژانەی ئاماژە پێدەکات. واتە ئەوانە دوو سەرچاوەن کە دوو لایەنی جیاواز لەسەر ئەو دەخەنە ڕوو. جگە لە پەرتووکە ئاینیەکان، سەرچاوە دێرینە مێژوویە ئیسلامی و جوویی و کریستیانەکان هەندێک وردەکاری تری جیاواز دەدەن لەسەری. هەندێک لە سەرچاوە مێژوویە ئیسلامیەکان جیاوازیان لەگەڵ ئەوەی قورئاندا هەیە سەبارەت بە حەزرەتی ئیبراهیم. لەبەرئەوە گرنگە پەنا بۆ هەموو ئەم بەڵگەنامانە بەرین. مێژوونووسە جیهانییەکان قسەی جیاوازیان لەسەر ئەم بابەتە هەیە. ئەوەش لەبەرئەوەی کە زانستی مێژوو کۆمەڵێک بنەمای هەیە بۆ قسەکردن لەسەر هەر کەسایەتیی مێژوویی. بەڵام لە دەرەوەی ئەو بۆچوونانەدا کەسێک هەبووە لە مێژوودا بە ناوی حەسرەتی برایم کە ئێمە دەمانەوێت لە ڕێگای ئەم بەرنامەیەوە زیاتر بیناسین. بۆ ناسینی حەزرەتی ئیبراهیم ئێمە دەبێ سەرەتا بزانین بە پێی سەرچاوە ئاینیەکان ئەو کێ بووە و ڕۆڵی لە ئایندا چی بووە. کۆنترین پەرتووکیش کە ئاماژەی بە وردەکاری ژیانی حەزرەتی ئیبراهیم دابێت پەرتووکی تەوراتە. ئەمڕۆ بۆچوونی جیاواز هەیە سەبارەت بە سەردەمی نووسینی تەورات و بۆچوونی نەرێتی دەڵێت کە لە نزیکی 4000 ساڵ بۆ 3500 ساڵ لەمەوبەر نووسراوە. بەڵام بەگشتی سەرچاوەکان زیاتر لەسەر ئەوە کۆکن کە نزیکی 2900 بۆ 2600 ساڵ لەمەوبەر نووسرابێت و ئەوەی دووهەمیان دروسترە. لە هەردوو حاڵەتەکەدا ئەوە دەگەێنێت کە ڕووداوەکان لە سەردەمی خۆیدا نەنووسراون و بەشێکیان دەماودەم گێڕاوەتەوە و دواتر تۆمارکراون. ئەمە وای کردووە لە دەرەوەی تەوراتیشدا هەندێک بۆچوونی جیاواز لەناو سەرچاوە جوویی و کریسیانی و دواتریش ئیسلامیدا لەسەر ئەو بابەتە هەبن. بەپێی تەورات چیرۆکەکان سەرەتا لە نوحەوە دەست پێ دەکەن و دواتر بەرە بەرە دێتە خوارەوە تا دەگاتە ناحور کە باپیری حەزرەتی ئیبراهیمە و تارح باوکێتی. بەپێی تەورات باپیری حەزرەتی ئیبراهیم ناوی ناحورە و باوکی ناوی تارحە. حەزرەتی ئیبراهیم دوو برای هەیە بە ناوەکانی هەران و ناحور. واتە برا و باپیری هەمان ناوی ناحوریان هەبووە. حەزرەتی ئیبراهیم پێغەمبەرێکی سەرەکیە بۆ ئاینەکانی ئیسلام، کریستیان و جوو. ئەمە وای کردووە 69 جار لە قورئان و نزیکەی 300 جار لە تەوراتیشدا ناوی بهێنرێت. بەپێی تەورات ئەو سەرەتا ناوی حەزرەتی ئیبراهیم نەبووە، بەڵکو ناوی ئەبرام بووە و دواتر خودا ناوی دەگۆڕێت بۆ ئیبراهیم. کورد بە گشتی لە سەردەمی نوێدا بە حەزرەتی برایم ناوی هێناوە و لەم چەند ساڵانەدا لە ژێر کاریگەری زمانی عەرەبیدا زیاتر دەگوترێت حەزرەتی ئیبراهیم. لە ڕابردوودا ناوەکە لە ناو کورددا بە تاوی جیاواز گۆکراوە. بە پێی سەرچاوە کریستیانەکانی کوردستان ناوی بە ئۆراهە تۆمار کراوە. بۆنمونە کڵێسای برایمی مادی کە کەسایەتیەکی کریستیانی کورد لە پێش ئیسلامدا دایناوە بە کڵێسای ئۆراهە ناو دەبرێت. دیارە کورد بە گشتی لە ڕابردوودا بە ناوێکی هاوشێوەی ئۆراهە ناوی ئەم پێغەمەرەی هێناوە. ئەمانەی هەتاکوو ئێستا باسکران زانیاری گشتی بوون لەسەر ئەو پێغەمبەرە. ئێستاکە با بزانین بەپێی سەرچاوە مێژوویە دێرینەکان بنەماڵەکە لە کوێ ژیاون و دواتر چۆن چوون بەرەو ئیسرائیل. باوکی حەزرەتی ئیبراهیم لە قورئاندا بە ئازەر ناوی هاتووە و سەرچاوە ئایینیە کریستیانەکان دەڵێن لە شاری ئوور لەدایک بووە. بەڵام سەرچاوە ئیسلامیەکان ئاماژە بە شاری کوثە رەبا دەکەن کە شارۆچکەیەکە لەنزیک شاری بابل یاخود حلە لە باشووری ڕۆژهەڵاتی عێراقی ئەمڕۆدا. ئەو باوکی پەیکەری بدەکانی دروست کردووە و بۆچوونی تریش لەسەر ئەوە هەیە و حەزرەتی ئیبراهیم نزیکی 4000 ساڵ لەمەوبەر لەدایک بووە. ئەو لە شاری ئوور یاخود کوثادا گەورە بووە و بەپێی سەرچاوەکان هەر لە منداڵیەوە کەوتۆتە پرسیار لە بتەکان کە بۆ هەر وەستاون و هیچ دەسەڵاتێکیان نییە. ئەو وردە وردە بیر و بڕوای یەکتاپەرستی دەکەوێتە سەریەوە. لە ڕۆژی جەژنێکی ئاینیدا کە هەموو خەڵک دەچنە دەرەوە، پەیکەری هەموو بتەکان دەشکێنێت و دواتر ئەو تەورەی کە بتەکانی پێ دەشکێنێت دەیداتە دەستی بتە گەورەکە کە ماوەتەوە و ئەو هیچ دەستکاریەکی نەکردووە. کە باوکی و خەڵک دەگەڕێنەوە یەکسەر پرسیار لە حەزرەتی ئیبراهیم دەکەن کە بۆ بتەکانی شکاندووە. ئەویش دەڵێ کە بتە گەورەکە ئەوەی کردووە و نابینن کە تەورەکەی لەدەستدایە. بە زمانی گاڵتە پێکردنەوە دەڵێت دیارە شەڕیان لەسەر قوربانیەکان کردووە و گەورەکە ئەوانەی تری شکاندووە. پرسیاریان لێ بکەن بزانن چی ڕوویداوە. خەڵکەکە دەڵێن بەڵام تۆ دەزانیت کە ئەوان نە دەجوڵێن نە قسە دەکەن. ئەویش لەوێدا وەڵامیان دەداتەوە و دەڵێت کەواتە بۆ ئەمانە دەپەرسن کە نەدەتوانن سوودێک یان زیانێکیان هەبێت. ناتوانن قسە بکەن و ببین و کردارێک بکەن. بۆ شتێک دەپەرستن کە بە دەستی خۆتان دروستی دەکەن. ئەم هەڵوێستە بەرامبەر بە کۆمەڵگە و پیاوە ئاینەکانی ئەو سەردەمە ژیانی حەزرەتی ئیبراهیم دەخاتە ژێر مەترسیەوە. دواتر بڕیار دەدەن کە بیخەنە ناو ئاگرێکی گەورە و پاشا ئەو کات نەمرود بووە. بەڵام بەپێی سەرچاوە ئاینەکان خودا ئاگرەکە سار دەکاتەوە و بێ هیچ زیانێک لە ئاگرەکە دێتە دەرەوە. ئەم ڕووداوە دەبێتە هۆی کۆچکردنیان لە شاری ئوورەوە بە ئامانجی وڵاتی کەنعان. بەڵام پێش ئەوەی کە بچن بۆ کەنعان، ئەوان لە باکووری کوردستان لە نزیک شاری ئورفا دەمێننەوە. لەو گەشتەدا هەموو خێزانەکە بەیەکەوە ڕوو دەکەنە شاری حەڕان لە نزیک ئورفا یاخود ڕوها لە باکووری کوردستان. لەوێ باوکی کۆچی دوایی دەکات و دواتر بەپێی سەرچاوە ئاینیەکان خودا فەرمانی پێدەکات کە ڕووبکاتە وڵاتی کەنعان و لەوێ بژی. دواتر ئەو ڕوودەکاتە ئەوێ. یەکێک لە بابەتە گرنگەکان کە ئاماژەی پێدەکرێت ئەوەیە کە خودا فەرمانی پێدەکات کە کوڕەکەی بکاتە قوربانی. دواتر لە بریەوە خودا مەڕێک دەنێرێت لە بری کە بکرێتە قوربانی و ئەم چیرۆکە بووە بە سەرچاوەی جەژنی قوربان کە لەم ڕۆژانەدا هەموو ساڵێک موسڵمانان لە ڕێگەی جەژنی قوربانەوە یادی ئەم بۆنە گرنگە دەکەنەوە. چیرۆکی قوربانیەکە بۆ هەردوو ئاینەکانی جوو و کریستیانەکانیش گرنگە، بەڵام لای ئەوان نەبووەتە جەژن. هەتاوەکو ئێستا ئەمانەی کە گێڕامانەوە زیاتر پوختەی بابەتە گرنگەکان بوون لە پەیوەست بە حەزرەتی ئیبراهیمدا. جا پێشەوەی بچینە قوڵایی زیاتری بابەتەکانەوە. با بزانین شتێک هەبووە لە مێژوودا بە ناوی ئاینی برایمیەوە یا ئەمە دروستکراوی سیاسیەکانە و لەم چەند ساڵانەدا هێنایانەتە کایەوە؟ لەم ماوەیەدا بابەتێک بە ناوی ئاینی برایمی ئاماژەی پێدەکرێت. ئەم بابەتە دوو لایەنی هەیە، لایەنی ئاینی و لایەنی سیاسی. هەرچەندە کە هیچ گومانێک لەوەدا نییە کە ئەم ناوهێنانە نوێیەی لەم چەند ساڵانەی دواییدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئاماژەی پێدەکرێت، ناوهێنانێکی سیاسی نوێیە. بەڵام پرسیارەکە ئەوەیە کە ئایا ئاینی برایمی دەستەواژەیەکی نوێیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا یا دێرینە؟ بۆ وەڵامدانەوە پێویستمان بە سەرچاوە هەیە و خۆشبەختانەش سەرچاوە لەسەر بابەتەکە زۆرن. لە ڕاستیدا ناوی ئاینی برایمی لە پێش ئیسلام و لە سەرەتای ئیسلامیشدا وەک خۆی ئاماژەی پێکراوە. بەڵام با بە سەرەتا سەیری پێش ئاینی ئیسلام بکەین. یەکێک لە یەکتاپەرستەکانی ناو عەرەب لە پێش ئیسلامدا کە دژی پەرستنی بتەکان بووە و خۆی بە یەکتاپەرست داناوە، زەیدی کوڕی عەمرۆ بووە. ئەم کەسە شاعیرێکی بەناوبانگی ناو عەرەب بووە و چەندین شعری لەسەر ئەو بابەتە هەیە و سەرچاوە ئیسلامییەکان ئاماژەیان پێکردووە. ئەو بتەکانی عەرەب وەک لات و عوزە و ئەوانی تری ڕەت کردۆتەوە. بۆنمونە بەپێی سەرچاوە ئیسلامیەکان زەیدی کوڕی عەمرۆ لە پێش ئیسلامدا گوتوێتی اللهم إني أشهد إني على دين إبراهيم واتە خودایە من شایەتمان دەهێنم کە لەسەر ئاینی برایم لێرەدا بە ڕوونی دەردەکەوێت کە لە پێش ئیسلامیشدا لە ناو هەندێک لە عەرەبدا خودای تاک و تەنیا پەرستراوە و ئەوان یەک تاپەرستیان بە ئاینی ئیبراهیمی ناوهێناوە لە ڕاستیدا لە دوای ئیسلامیش ئەو دەستەواژەیە بەکار هاتووە هەر بۆ ئاماژە بە ئاینی ئیسلام. لە قورئاندا چەندین جار ئاماژە بەوە کراوە بە شێوەی مللەتە ئیبراهیم کە بە پێی هەموو تەفسیرەکان هەر مانای ئاینی برایم دەدات. ناوی ئاینی برایمی بەهۆی ئەوەوەیە کە ئەم سێ ئاینە هەرسێکیان زۆر لە یەکتری نزیکن و حەزرەتی برایم کۆنترین یەکتاپەرست و کەسایەتی گرنگی هەرسێ ئاینەکەی. لە ڕاستیدا لە ئیسلام خۆشیدا ئاماژە بەو نزیکییە کراوە. بۆنمونە لە حەدیسێکدا لە زمانی پێغەمبەرەوە دەڵێت، إن أولى الناس بابن مريم الأنبياء أخوة لعلات وأمهاتهم شتى ودينهم واحد واتە من نزیکترین کەسم لە کوڕی مریەم واتە عیسا پێغەمبەران برای باوکین دایکیان جیاوازن بەڵام دینیان یەکە. چەندین ئایەت هیچ گومانێک ناهێڵنەوە کە ئاینی ئیسلام وەک ئاینی حەزرەتی برایم دانراوە و ئەو حەدیسەش دووپاتی نزیکی ئەم سێ ئاینە دەکاتەوە. لە ڕاستیدا ئەوەی ئەم سێ ئاینە جودا دەکاتەوە زیاتر زمان و کلتورە، دەنا بناغەی ئەم سێ ئاینە یەکن و لە بنەچەدا زۆر لە یەکترەوە نزیکن. توێژەرە ئەوروپییەکانیش ئایینەکانیان بە پێی نزیکی لە یەکتر کردووە بە گروپی جیاوازەوە. بۆ نموونە ئەوان ئایینی بودی، هندۆس، جاپتی و سیخیان ناو ناوە ئایینە دارمیکییەکان. هەروەها ئایینەکانی وەک تاوی، کۆنفۆشیۆسی و شینتۆیی بە ئایینەکانی ڕۆژهەڵاتی ئاسیا دەناسێنن. بەو جۆرە زیاتر لە 150 ساڵیشە تۆماری ئاینی برایمی لە ناوکایی ئەکادیمی لە ئەوروپاشدا هەیە. ئەوەش لە ئەنجامی دەرککردن بە نزیکی ئاینەکانی ئیسلام، کریستیان و جوو لە یەکترەوە کە هەمووشیان بناغەکەیان دەگەڕێتەوە بۆ حەزرەتی برایم. بۆ نموونە ئەم پەرتووکە لە ساڵی 1870 دا دەرچووە، ئاماژە بە ئاینی ئیبرایمی دەکات و بە سەدان و هەزاران پەرتووک هەن کە لە دوای ئەو ساڵەوە ئاماژە بە ئاینی ئیبرایمی دەکەن لە ئەوروپادا. وەک ڕوون بۆوە ئاینی ئیبرایمی شتێکی نوێ نییە و لە پێش ئیسلام و لە سەردەمی ئیسلامیشدا ئاماژەی پێکراوە. هەروەها بۆ نزیکی 150 ساڵێکە لە کایی ئەکادیمیدا ئاماژە بە ئاینی ئیبراهیمی دەکرێت. بەڵام لە ساڵی 2020 ەوە و زیاتر لەلایەن سیاسییەکانەوە لە جیهانی ئیسلامیدا ئاماژە بەم بابەتە زیاتر دەکرێت، شانبەشانی ئەوەش باس لە ڕێکەوتنی ئیبراهیمی دەکرێت. جا با بزانین ئەمانە بۆ باس دەکرێن و بنەچەکەیان چییە؟ وەک بینیمان. ئاینی برایمی لە پێش ئیسلام و لە دوای ئیسلامیش و لە قورئانیشا ئاماژەی پێکراوە. بەڵام لەم چەند ساڵانەدا بەهۆی گۆڕانکاری لە هەلومەرجی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، وڵاتە عەرەبیەکان بەگشتی چیتر دژایەتی کردنی ئیسرائیل لە بەرژەوەندیان نییە. لەبەرئەوە پرۆژەی رێکەوتنی برایمی سیاسیان لەگەڵ ئیسرائیل هێناوەتە کایەوە کە هەوڵێکە بۆ بەرەنگاربوونەوەی فراوانخوازی دەوڵەتی ئێران. لە سایەی رێکەوتننامەی برایمیدا، ئیمارات و بەحرەین و سودان و مەغریب پەیوەندییان لەگەڵ ئیسرائیلدا ئاسایی کردوتەوە و ڕۆژ بە ڕۆژ وڵاتی تری بۆ زیاد دەکرێت. جا بۆ ئەوەی کە مانایەکی ئاینی و مێژوویی بەم ڕێکەوتنە سیاسیە بدرێت، ئەوان گەڕانەوە بۆ خاڵی هاوبەش نەک جیاوازی. خاڵی هاوبەشیش لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بۆ سێ ئاینەکە حەزرەتی ئیبراهیمە. وەک بەشێکیش لەم هەوڵانە لە وڵاتی ئیمارات ماڵی خێزانە برایمیەکان کرایەوە کە لە هەمان شوێندا مزگەوت و کڵێسا و کنێشتە کرایەوە. ئەوەش بۆ ئەوەی کە بڵێن ئێمە ئاینەکانمان جیاوازە بەڵام هاوبەشیمان هەیە و هاوبەشیە بناغەیەکە حەزرەتی ئیبراهیمە. واتە لە بنەچەدا بابەتی ئاینی ئیبراهیمی بابەتێکی دێرینە و لە قورئان و وێژەی ئیسلامیدا چەندین جار ئاماژەی پێکراوە. هەروەها لە ئەوروپاش لە کایەی ئەکادیمیدا بە هەمان شێوەیە. بەڵام لە دوای ساڵی 2020 ەوە هەوڵێکی سیاسی هەیە کە دەیەوێت سوود لە بابەتێکی مێژوویی ئاینی وەربگرێت بۆ خزمەتی رێکەوتنێکی سیاسی. ئێمە ئاماژەمان بە بابەتی هەمەجۆر کرد سەبارەت بە حەزرەتی ئیبراهیم و بەتایبەتیش ئاماژەمان بە ئاینی ئیبراهیمی و ڕووە سیاسی و مێژوویەکەی کرد. بەڵام لە بنەچەدا ئێمە بۆ بابەتێکی سەرەکی تر هاتبووین، پەیوەندی حەزرەتی ئیبراهیم بە کورد و کوردستانەوە. جا با بزانین ئەم قسە دەماو دەمەی باو باپیرانمان چ بنەچێکی مێژووی هەیە. با سەرەتا لە ناوی باوکی حەزرەتی برایمەوە دەست پێ بکەین. لە تەوراتدا ناوی باوکی حەزرەتی ئیبراهیم بە تارح نووسراوە، بەڵام لە قورئاندا ناوەکە بووە بە ئازەر. سەرەڕای ئەوە، لە زۆر سەرچاوەی مێژوویی ئیسلامیشدا تارح نووسراوە لە بری ئازەر. لە سەردەمی دێریندا ئەم بابەتە نەبوو بە مایەی مشتومڕ، بەڵام لە سەردەمی نوێدا ئەم جیاوازییە بووە بە مایەی قسەکردن لە نێوان کەسایەتییە ئاینیەکاندا. هەندێک دەڵێن باوکی ناوی تارح و مامی ناوی ئازەر بووە و هەندێک دەڵێن کە تارح ناوە و ئازەر نازناوە و چەندین بۆچووری تر دەدرێت. بەگشتی جیاوازی ئەو دوو ناوە بووە بە مایەی مشتومڕ بێ ئەوەی کە بگەنە ئەنجامێک. لە ڕاستیدا لێکدانەوەی ئەو ناوە پێویستی بە تێگەیشتن لە زمانە دێرینەکان و مێژووە. واتە لە ڕێگەی ئەو دوو بوارەوە دەتوانرێت وەڵامی ئەو جیاوازییە بدرێتەوە. حەزرەتی ئیبراهیم زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر ژیا و دەبێ بگەڕێینەوە بۆ سەردەمی ئەو. ئەو شوێنانەی کە تێیدا ژیاون بە زۆری هورییەکان بوون. لە زمانی هوریدا تاری مانای ئاگر دەدات. تەوراتیش بەهۆی ئەوەی کە لە بنەچەدا بە زمانی عیبری بووە، تەنها پیتی حی بۆ ناوە هورییەکە زیاد کردووە. بەڵگەش بۆ ئەوە، ئەوەیە کە دواتر لە سەردەمی نووسینی قورئاندا، کاریگەری زمانی پەهلەوی هەبووە و تاری هوری بە زمانی فارسی و پەهلەویش بووە بە ئادور. بەڵام لە بە عەرەبیکردنی ناوەکەدا کراوە بە ئازەر. بەوجۆرە ناوی باوکی حەزرەتی ئیبراهیم هەر مانای ئاگر دەدات و هەمان ناوە، بەڵام تەورات نزیکی 2600 ساڵێک لەمەوبەر نووسراوە و قورئان 1200 ساڵ دوای ئەوە نووسراوە. لەبەرئەوە تۆمارکردنی ناوەکەی بەپێی سەردەمەکە گۆڕاوە، دەنا هەر هەمان ناون. دواتر وشە هورییەکە لە زمانی مادیدا بووە بە ئاتەر و لە کوردی نوێشدا هەر هاوشێوەی زمانی مادییە بە شێوەی ئاتەر. ئەو گۆڕانە لە ناوی ئازربایجانیشدا دەردەکەوێت. لە پێش ئیسلامدا ناوی ئازربایجان تۆماری هەیە و بە ناوی پادشایەکی کوردی مادەوە تۆمار کراوە بە شێوەی ئاتەرپاسیان کە ماناکەی بە کوردی و مادی دەبێتە وڵادی ئاگر پارێز. لە ژێر کاریگەری فارسیدا ناوەکەی گۆڕاوە بۆ ئازەربایجان. دەبینرێت لەو ناوەشدا کە لە دوو سەردەمی جیاوازدان، ئاتەری کوردی و میدی، ناوە ڕەسەنەکە، بەهۆی کاریگەری فارسی و پەهلەویەوە گۆڕاوە و بووە بە ئازەر و دواتر ئازەربایجان. ئەمانە کاریگەری زمانی کوردی دێرین لە سەردەمی دێریندا دووپات دەکەنەوە. هەروەها دەری دەخەن کە لە ڕێگای زمانی کوردی و باو باپیرە ماد و هوریەکانیەوە. لە بابەتی جیاوازی ناوی باوکی ئەم پێغەمبەرە دەگەین. هەتاوەکو تۆمارکردنی ئەم بەرنامەیە لە هیچ شوێنێک لە جیهانا هۆکاری زانستی نەخراوەتە ڕوو کە بۆ ناوی باوکی پێغەمبەر حەزرەتی ئیبراهیم لە قورئان و تەوراتدا جیاوازە و بابەتەکە تا ڕادەیەک بە لێڵی هێراوەتەوە و هێشتا هەر مشتومڕی لەسەرە. بەڵام بەڵگە زمانەوانی و مێژوویەکان هیچ گومانێک ناهێڵنەوە کە لە تەوراتدا ناوی باوکی حەزرەتی ئیبراهیم ناوێکی هوریە و وەک کوردی دێرین دەردەکەوێت دواتر لە قورئاندا بە شێوە فارسیەکەی تۆمار کراوە بەڵام خۆ بە تەنها ناوی باوکی حەزرەتی ئیبراهیم ناتوانێت ئەو پەیوەندیە لەگەڵ کورد و کوردستاندا دروستکات دەبێت پەیوەندی تر و بەڵگەی تریش هەبێت. یەکێک لەو بابەتانەی تر کە لە سەرچاوە مێژوویە ئیسلامییەکاندا ئاماژەی پێدەکرێت، خستنی حەزرەتی ئیبراهیمە بۆ ناو ئاگر. با سەرەتا لە پاشاکەوە دەست پێ بکەین. هەندێک لە سەرچاوە ئایینە ئیسلامییەکان ئاماژە بەوە دەکەن کە پاشای ئەو سەردەمە نەمرود بووە. بەڵام چەند سەرچاوەیەکی مێژووی ئیسلامی دەڵێت نەمرود هەر زوحاکە. جگە لەوە چەندین سەرچاوە ئاماژە بەوە دەکەن کە کوردێک بڕیاری داوە حەزرەتی برایم بخرێتە ئاگرەکەوە و تەنانەت هەندێک سەرچاوە ناویشی دەهێنن بە هەیزن. لە هەموو سەرچاوە دێرینەکاندا گەڕام ناوی هەیزن و ماناکەی نەدۆزرایەوە. بەڵام بەپێی سەرچاوە ئیسلامیە مێژوویەکان ئەو کەسە کوردێک بووە بە ناوی هەیزن. دیارە دانانی ڕۆڵێکی خراپ بۆ کورد بەشێک بووە لە دژایەتی کورد لە هەندێک سەرچاوەکاندا، بەڵام ڕاستیەکی ڕوونیش دەسەلمێنێت کە ئەگەر حەزرەتی ئیبراهیم لە ناو نەتەوەی خۆیدا بووبێت، کەواتە ئەو کەسەی کە خستوێتی ئاگرەکەوە ئەگەر بە کورد ناوهێنرابێت واتە هاونەتەوەی حەزرەتی ئیبراهیم بووە. هەروەها بەپێی ئەم بۆچوونەی سەرچاوە مێژوویەکان بێت کە ئامانجی ئەوە بووە ڕۆڵێکی خراپ لە مێژوودا بداتە کورد، ئەوەش دەسەلمێنرێت کە نەتەوەی کورد لە کۆنترین چیرۆکدا ناوی هاتووە. لەو چیرۆکە دێرینەدا نە فەرس و نە عەرەب ناویان نەهاتووە. وەک سەرنجرا هەندێک لە سەرچاوە ئیسلامییەکان دەڵێن ئەو کەسەی کە حەزرەتی ئیبراهیمی خستە ناو ئاگرەکەوە کوردێ بووە بە ناوی هەیزن. جگە لەوە ناوی باوکی حەزرەتی ئیبراهیم تاری یاخود تارح کە لە تەوراتدا تۆمار کراوە لە ڕێگای زمانی کوردی بە شێوە دێرینەکەی ڕوون دەبێتەوە. بەڵام بابەتێکی تر هەیە ئەویش شاری هەڕان لە نزیک ڕوها یاخود ئورفا لە باکووری کوردستانە. هەندێک سەرچاوە دەڵێن بنەماڵەکە بۆ ماوەیەک لەو شارە ژیاون و هەندێکی تر دەڵێن لەو شارە خۆیدا حەزرەتی ئیبراهیم لەدایک بووە. بەپێی تەورات بنەماڵەکە خەڵکی شاری ئوری خوارووی عێراقی ئەمڕۆ بوون. لەوێ لە نزیک شاری حلە شوێنێک هەیە کە ئەمڕۆ بە قەزای کوسە ناسراوە و سەرچاوە ئیسلامییەکان ئاماژەیان پێکردووە و لە ڕابردوودا بە کوثا ڕەبا ئاماژەی پێکراوە و ناوی شوێنەکە لە چیرۆکە دێرینەکانی سۆمەریشدا بەستراوەتەوە بە چیرۆکی لافاوەکەوە. بەپێی هەندێک لە سەرچاوەکان هەر ئەوێش شوێنی لەدایکبوونی حەزرەتی ئیبراهیم بووە. واتە شوێنەکە ئەمڕۆ دەکەوێتە نزیک شاری حلە لە باشکووری شاری بەغدا. ئەو شوێنە لە بنەچەدا شارێکی سۆمەری بووە، بەڵام لە سەردەمی نووسینی تەوراتدا کلدانیە سامییەکان باڵادەست بوون، لەبەرئەوە جووەکان بە ئوری کلدانی ناویان هێنا. دەنا هیچ سەرچاوەیەکی مێژوویی پشتگیری لەوە ناکات کە شاری ئور شارێکی بنەچە کلدانی بووبێت. ئەوەی مایەی سەرنجە خەڵکی ناوچەی ڕەها یاخود ئورفە بە کریستیان و موسوڵمان و جووەکانیەوە پێیان وایە کە شوێنی لەدایکبوونی هەر نزیک شاری ڕوهایە یاخود ئورفە لە باکووری کوردستان. ئەمڕۆ ئەشکەوتێک لە نزیک شارەکە هەیە کە بە شوێنی لەدایکبوونی ئەو دادەنرێت هەروەک لەم فیلمەدا دەبینرێت. حەوزێکی گەورەی ئاویش هەیە کە خەڵک بڕوایان وایە حەزرەتی ئیبراهیم لەوێ خراوەتە ئاگرەکەوە و دواتر خوداوەند کردوێتی بە ئاو. ئەمڕۆ حەوزی حەزرەتی ئیبراهیم ماسیەکی زۆری تێدایە و خەڵکی ناوچەکە دەڵێن نابێت ماسیەکانی ڕاوکرێت و هەرکەس بیانخوات تووشی بەڵایەک دەبێت. هەروەها قەڵای ڕوها یاخود ئورفەش هەر لە شارەکە هەیە کە ئەویش دیسان بەسراوەتەوە بە چیرۆکی نەمرود و حەزرەتی ئیبراهیمەوە. خەڵک پێیان وایە کە لە ڕێگای ئەو دوو پایەوە حەزرەتی ئیبراهیم هەڵدراوەتە ئاگرەکە. بەڵام مێژوونووسان دەڵێن ئەو دووپایەیە لە سەردەمی ڕۆمەکاندا دروستکراوە. واتە چیرۆکی هەمەجۆر و دەماودەم لەسەر بابەتەکە لەناو خەڵکدا لە شارەکەدا هەیە. بەو جۆرە ئەمڕۆ دوو بۆچوون سەبارەت بە شوێنی لەدایکبوونی حەزرەتی ئیبراهیم هەیە. لە خوارووی عێراق نزیک بابل و ئوور یان لە نزیک ئورفە لە حەڕان. زۆربەی سەرچاوەکان کوثا بە دروست دادەنێن. سەرڕای ئەوە، تەورات چەندین جار ئەوە دووپات دەکاتەوە کە حەزرەتی ئیبراهیم خۆی بە خەڵکی حەڕان داناوە و ئەوێی بە وڵاتی خۆی داناوە. زۆر بەڵگە هەیە لە تەوراتدا کە پشتگیری لەو بۆچوونە دەکەن. بۆ نموونە کاتێک کە حەزرەتی ئیبراهیم دەیەوێت کچێک بۆ ئیسحاقی کوڕی بهێنێت، پەنا دەبات بۆ ناو کەسوکاری لە حەڕانی نزیک شاری ئورفە لە باکووری کوردستان. تەورات سەبارەت بەمە لە زمانی حەزرەتی ئیبراهیمەوە دەڵێت، حەزرەتی ئیبراهیم بە خزمەکارەکەی گوت، دەمەوێت بە یەزدانی پەروەردگاری ئاسمان و زەوی سوێن بخۆیت کە ژنێک بۆ کوڕەکەم هەڵنابژێریت لە ئافرەتە کەنعانییەکان کە من لە ناویاندا دەژیم، بەڵکو دەبێت بچیتە زێدی خۆم بۆ لای خزمەکانم و ژنێک بۆ کوڕەکەم ئیسحاق بدۆزیتەوە. واتە ئەو حەڕانی بە زێدی خۆی داناوە و کەسوکاری خەڵکی ئەوێ بوون. بەو جۆرە حەڕانی نزیک ئورفە بەشێکی گرنگ بووە لە چیرۆکەکان لە پەیوەست بە حەزرەتی ئیبراهیمدا. جگە لەوە هەندێک پێیان وایە ئەو شاری ئورە کە باس دەکرێت ئەوەی خوارەوە نییە و شارێکی تر لە نزیک حەڕان هەبووە بە ناوی ئورەوە و هەندێک سەرچاوەی دێرینی وەک دەقەکانی ئیلبای نزیک حەلەبی ئەمڕۆ ئاماژەی پێکردووە. بەو جۆرە هێشتا هەر هەندێک مشتومڕ لەسەر بابەتەکە هەیە. کەواتە دوو شوێنی سەرەکی بەسراونەتەوە بە حەزرەتی ئیبراهیم و یەکێکیان شارۆچکەی کوثەیە لەنزیک حلەی ئەمڕۆ لە باشووری عێراق و ئەوی تریشیان شاری حەڕان لەنزیک ڕوها یاخود ئورفەی باکووری کوردستانە. بەڵام ئەم دوو شوێنە بزانین چۆن دەبەسرێنەوە با کوردەوە. لە ڕاستیدا پەرتووکی پیرۆزی جووەکان بە ناوی تەلمود کە تەمەنی زیاتر لە 1500 ساڵە ئاماژە بەوە دەکات کە حەزرەتی ئیبراهیم دە ساڵ لەلایەن نەمرودەوە زیندانی کراوە سێ ساڵ لە کوثا و حەوت ساڵ لە قاردوو ئەوەی مای سەرنجە، قاردوو کە لە هەندێک سەرچاوەی جوودا بە کاردی ئاماژەی پێکراوە و لە دەقی سۆمەریدا بە کاردا ناوی هاتووە، یۆنانیەکان بە کوردیان ناویان هێناوە و نایتچەی جەزیرە و بۆتانە و وڵاتی کوردانە. واتە دیسان حەزرەتی ئیبراهیم بە وڵاتی کوردەوە بەسراوەتەوە. جگە لەوە ئەو کوفەیەی کە بە تەل ئیبراهیمیش ناسراوە و لە نزیک حلەیە، نزیکی 2800 ساڵ لەمەوبەر هەندێک لە خەڵکەکەی ڕاگوێزی ئیسرائیل کراون. دوای 700 ساڵ لە ڕاگوێزانیان بۆ ئیسرائیل، لە تۆماری جوەکاندا خەڵکەکەی خۆیان بە ماد لە قەڵەم داوە. واتە کوفییەکانی خەڵکی شوێنی لەدایکبوونی حەزرەتی ئیبراهیم لە نزیک حلە دواتر خۆیان بە مادی داناوە. بەڵام ئەوەی کە پشتگیری لە هەموو ئەمانە دەکات مێژوونووسێکی ڕۆمییە بە ناوی سۆفیلکات. ئەو لە سەدەی شەشەمی زاینیدا ژیاوە واتە نزیکی 1500 ساڵ لەمەوبەر. ئەم مێژوونووسە ئاماژە بە ڕاگوێزانی جوەکان دەکات لە سەدەی یەکەمی زاینیدا. ئەو دەڵێت دوای شەڕی ڕۆم و جوەکان لە سەدەی یەکەمی زاینیدا جوەکان کۆچیان کردووە لە ئیسرائیلەوە بۆ لای مادەکان و گەڕانەوە بۆ لانکەی بناغەی خۆیان کە باوکە گەورەیان حەزرەتی ئیبراهیمی لێوە هاتووە. ئەم بۆچوونە لە پێش ئیسلامدا دراوە، واتە لە پێش ئیسلامدا لە ناو ڕۆم و جوەکانیشدا ئەو قسەیە کراوە کە حەزرەتی ئیبراهیم خەڵکی وڵاتی ماد بووە و چەندین سەرچاوەی دواتریش دەڵێت کە کورد هەر مادە و تەنانەت شاری ئورفا یاخود ڕۆها لەلایەن مێژوونووسە خاچییەکانەوە لە سەردەمی سەلاحەدیندا بە شاری مادی ناوی هاتووە. دیارە دیلکردن لە دوو شاری کوردی دەشێت چیرۆکی دەماودەم بێت، بەڵام ئەم هەموو ڕووداوە کە بەسترێنەوە بە کورد و مادەوە و هەر لە خۆیان نییە و هەموو ئەم ڕووداوانە تەواوکەری یەکترین. ئەمانە چیرۆکی سەرخاکی کوردستان و پەیوەست کراون بەوێ و ناوی خەڵکەکەشی کە دەمێک بە کوثی یان قاردوو یان ماد هاتووە هەر ئەو ڕاستیە دووپات دەکەنەوە کە حەزرەتی ئیبراهیم خەڵکی کوردستان بووە و هاوخوێنی خەڵکەکەی بووە. لەم بەرنامەیەدا ئەوە ڕوون بووە کە ناوی باوکی حەزرەتی ئیبراهیم تاری یاخود تارح کە لە تەوراتدا تۆمار کراوە لە ڕێگای زمانی کوردی و مادی و هوریەوە ڕوون دەبێتەوە. هەروەها سێ شوێن بەم پێغەمبەرەوە بەسراوەتەوە. یەکێکیان کوثە، ئەوی تریان قاردوو، هەروەها حەڕان لە نزیک ئورفە لە باکووری کوردستانن. ئەم شوێنانە هەموویان بەسراونەتەوە بە ماد یاخود کوردەوە و دواتریش لە سەرچاوە ڕۆمییەکاندا ئەو ڕاستییە دووپات دەبێتەوە. ئێستاکە کاتی وە هاتووە کە لە بابەتی قوربانی بگەین لە پەیوەست بە حەزرەتی ئیبراهیمدا. هەردوو قورئان و تەورات ئەم چیرۆکە دەگێڕنەوە، بەڵام بە هەندێک جیاوازییەوە. ئەگەر نەچینە وردەکارییەکانیەوە، بەپێی سەرچاوە ئاینیەکان بەگشتی حەزرەت ئیبراهیم خەو دەبینێت و خودا فەرمانی پێدەکات کە کوڕەکەی بکاتە قوربانی. بەپێی قورئان کوڕەکە ناوی نەهاتووە، بەڵام لە نەرێتی ئیسلامیدا کوڕەکە ئیسماعیلە. لە کاتێکدا بەپێی تەورات کوڕەکە ئیسحاقە و خوداوەند دەڵێت تاقە کوڕە خۆشەویستەکەت دەبێت بکەیتە قوربانی بۆ خودا. ئەویش بێ سێودوو بە قسەی خودا دەکات و دەچێت هەموو شتێک حازر بکات بۆ ئەو مەبەستە. بەڵام خودا لەو هەوڵەی ڕایدەگرێت و لە بری ئەوە مەڕێکی بۆ دەنێت کە بیکات بە قوربانی. لە کاتێکدا لە قورئاندا زیاتر مانای بابەتەکە بایەخی پێدراوە، لە تەوراتدا ئاماژە بەوە دەکرێت کە حەزرەت ئیبراهیم دار ئامادە دەکات بۆ سووتاندنی قوربانیەکەی. ئەوەش بەشێک بووە لە نەرێتی قوربانی بۆ خوداوەند لە سەردەمی دێریندا. لە مێسۆپۆتامیا و لەناو کەنعانیەکانیشدا هەندێک جار بۆ پابەندی بە بیر و بڕوای ئاینیەوە منداڵ کراوە بە قوربانی بۆ خوداوەند. دوای سەربڕینیان دواتر خراونەتە ئاگرەوە وەک بەشێک لە ڕێوڕەسمی قوربانیەکە. واتە ئەو ڕووداوە پەیوەستە بە سەرەتای گۆڕانکاری لە قوربانیدا لە مرۆڤەوە بۆ ئاژەڵ. بەو جۆرە ئەم ڕووداوە، ڕووداوی قوربانیەکەی حەزرەتی ئیبراهیم، ئاماژەیە بە سەردەمانێکی دێرین کە منداڵ کراوە بە قوربانی و حەزرەتی ئیبراهیم سەرەتایەک بووە بۆ ڕاگرتنی ئەو نەریتە کۆنە. ئەم ڕووداوە لە هەرسێ ئاینەکەدا زۆر گرنگە، بەڵام لە ئاینی ئیسلامدا کراوە بە جەژن و ساڵانە سەدان هەزار ئاژەڵ دەکرێنە قوربانی وەک بەشێک لە ڕێوڕەسمی جەژنەکە و گۆشتی قوربانیەکانیش بەسەر خەڵکدا دابەش دەکرێن. جەژنی قوربان کە لەم ڕۆژانەدا دەکرێت پەیوەستە بەو ڕووداوە مێژوویەوە. بەو جۆرە هاوبەشی ئەم ڕووداوانەیە لە ناو سێ ئاینەکەدا کە وای کردووە لە پێش ئیسلامەوە دەستەواژەی ئاینی ئیبراهیمی بەکاربهێنرێت. جگە لەوە کۆی ئەم بەرنامەیە ئەوەی ڕوون کردەوە کە هەموو چیرۆکە زۆر دێرینەکانی ناوچەکە بە شێوەیەک لە شێوەکان کورد کارەکتەری سەرەکیە تێیاندا. لە چیرۆکی حەزرەتی ئیبراهیمیشدا ئەو ڕاستیە بە ڕوونی کەوتە ڕوو. ئەمڕۆ لەم بەرنامەیەدا ئەوە دەرکەوت، سەرڕای جیاوازی ڕای مێژوونووسان لەسەر حەزرەتی ئیبراهیم، بەڵام جیاوازی ناوی باوکی لە تەورات و قورئاندا لە ڕێگاری زمانی کوردی و باوانی زمانی کوردیەوە دەکەوێتە ڕوو. پەیوەندی حەزرەتی ئیبراهیم بە کوردەوە لە شوێنی ژیان و زیندانیکردن و چەندین بابەتی تردا دەکەوێتە ڕوو، سەرچاوە ڕۆمییەکان وڵاتی مادیان بە زێدی حەزرەتی ئیبراهیم ئاماژە پێکردووە. هەروەها بابەتی دەستەواژەی ئاینە ئیبراهیمییەکان بابەتێکی دێرینە و لە پێش ئیسلام و لە سەردەمی ئیسلامیشا تۆماری هەیە. بەڵام ئەوەی کە لەم چەند ساڵانەدا هاتۆتە گۆڕێ ئەوە هەوڵێکی سیاسییە دەیەوێت سوود لە بابەتێکی مێژوویی ئاینی بگرێ بۆ مەبەستێکی سیاسی. هەروەها بۆمان دەرکەوت کە ئەو قسە دەماودەمەی باوباپیرانمان کە دەڵێن حەزرەتی ئیبراهیم کورد بووە، بنەچەیەکی مێژوویی هەیە و تا ڕادەیەکیش سەرچاوە ڕۆمییەکان نزیکی 1500 ساڵ لەمەوبەر ئاماژەیان پێکردووە. زۆر جار دەگوترێت سۆران حەمەڕەش هەموو شتێک دەگەڕێنێتەوە بۆ کورد و دەیکاتە کوردی. بەڵام ڕاستیەکەی شتێکی ترە. لە ڕاستیدا هەچ کات توێژینەوە لەسەر چیرۆکە مێژوویە دێرینەکانی ئەم ناوچەیە بکەین، بەشێکی سەرەکی ئەو چیرۆکانە کوردن. بەرنامەی خۆناسین لە هەر ئەڵقێکدا دەیەوێت ئەم بابەتە گرنگانە بە خۆمان و نەوەکانمان بناسێنێتەوە. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.